سڵاوتان لێبێ خۆشەویستان خۆم بە خۆشحاڵ ئەزانم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان ئابم لە دوای مانگی پێنج و شەشەوە پشووی هاوین دەست پێکات و پرۆسەی خوێندن تەواو بێت هەتاوەکو نزیکەی مانگی دە واتە نزیکەی سێ تاکو چوار مانگ ئەو منداڵانەی کە لە خوێندنا بوون ئیتر کاتی خوێندنیان تەواو بێ پشووە بێ بەڵام هەندێک لە دایکان و باوکان لەم کاتەی پشوو ناهێڵن منداڵەکەی بێ ئیش بێت ئەینێرێت بۆ هەندێک لە دەورەکان بۆ نمونە فێربوونی زمانە یاخود فێربوونی ئاداب و ڕەوشتە یاخود فێربوونی هەر شتێکی تر کە سوودبەخش بێ بۆ مناڵ ئێمە بەرنامەی ئەمڕۆمان تایبەت دەکەین بە ئەوەی چۆن سوود لە هاوین و پشووەکانی هاوین وەربگیرێ بۆ ئەوەی منداڵان لە پرۆسەی خوێندنەکەی خۆیاندا نەبڕێن و ئاستی زمانەکەیشیان باشتر بکرێ وەکو زمانی ئینگلیزی و عەرەبی کە لە پرۆسەی خوێندنیشە ئەم دووانەیە بە دووانەی گرنگ دانرێت و فێریان ئەکەن ئێمە ئەمانە و چەند پرسیارێکی تر لە دایکان و باوکان ئەکەین ئێوەش لەگەڵمانە بن. پەروەردەکردنمان سەقەتە لەبەرئەوەی هەر لەکە لەو ڕۆژەی کە بنەڕەت داخڵە بێ لە خوێندن فێری وێکە دەرچووە دەرچووە سبەینێ ببە بە شتێک سبەینێ معاشێک هەبێ سبەینێ لە شوێنێک مستەقبەل بە خۆی دیاریکە. توانای ئەوەشی نەبێ بینێرێ بۆ دەورەیەک خۆی لە ماڵەوە بەرنامەیەک بۆ مناڵە دابڕێژێ چەنەها شتی پەروەردەی هەیە چەنەها بەرنامەی فێرکردن هەیە بەرنامەیەکی باش بۆ مناڵەکە دابڕێژێ کە ڕۆژانە کاتی بۆ تەرخان کات. بە تاکید زمانەکان باشترە چونکە بەڕاستی زمان دەورێکی سەرەکی هەیە بۆ بەرزکردنەوەی ئاستی مناڵان. لە مەکتەبە مەنهەجەکەی زۆر وەکو چۆن بڵێ بە شێوەیەکی باش دانەڕێژراوە لە کاتێکە لە ئەچنە بۆ خول چونکە بە پارەیە بە شێوەیەکی باش فێرەکەن. دوو مناڵم هەیە هەرچی مامۆستایە لێی ڕازیە نە هەم مناڵی خۆم لێیان ڕازیم چونکە وەکو تەربیەتی دینیەکەیان ئاوایە بۆ مەکتەبەکەشیان ئیسفادەی هەیە. تەنانەت کارکردنی مناڵیش یا بڵێن خوێندنەوەش بە بەرنامەیە هەتا چۆنە خوێندن چۆنە گوێگرتن لە مامۆستا وەرزشەکان هەمووی کاتیشی تایبەتی خۆی هەیە. خەیاڵی ژیانی نییە خەیاڵی بەرنامەی خۆی نییە خەیاڵی ئەوەی نییە کە خەیاڵی ئەوەی نییە کە بیر بکاتەوە تەنها لەم ئایپاتەیە ئەم شاشەیە کۆمەڵی یاری ئەلکترۆنیە خەیاڵی داوەتە یعنی وای لێکردوە قفڵی کردوە. تەکنۆلۆژیا بەڵێ هۆکارێکی باشە بۆ گەشەکردنی مێشکی منداڵ بەڵام ئەبێ کاتی بۆ دابنرێ. چی بە پێویست دەزانن بۆ پشووی منداڵان لە هاوینە؟ وەڵایی پشووی منداڵان پێویستە بەرنامەیەکی باش بۆ مناڵەکان تەرخان بکرێت لە دوای تەواوبوونی مەکتەب کاتێ دەست پێکا یعنی زۆر مناڵە بینی بە تایبەتی کە پشوو هاوین دەست پێکا بە زۆری لە کۆڵانەکان هیچ بەرنمەیەکی وای نییە پێویستە کە دایک و باوکەکان هەوڵ بن بەرنمەیەکی باشانی ئەگەر توانای ئەوەشی نەبێ بینێرێ بۆ دەورەیەک خۆی لە ماڵەوە بەرنمەیەک بۆ مناڵە دابڕێژێ چەنەها شتی پەروەردەی هەیە چەنەها بەرنمەی فێرکردن هەیە بەرنامەیەکی باش بۆ مناڵەکە دابڕێژێ کە ڕۆژانە کاتی بۆ تەرخان کات و بەپێیەوە. باسی ئەوەت کرد ئێستا لە هەموو ماڵێکا زانین زۆربەی ئایپادی هەیە و ئەنتەرنێتی هەیە و وەکو کە باست کرد لە ماڵەوە توان دایکە و دایک و باوکان چاودێری منداڵەکە بکەن کە لە جیاتی ئەوەی بەشێک تەمەن لە کاتەکەی بە سیرکردنی ینی کاتی تەرفیهی و شتی خۆشەوە بەسەربا بەشێکی بۆ فێربوونی زمان بێ ینی سەیری ئەو ڤیدۆیانە بکە سەیری ئەو کارتۆنانە بکە کە فێری زمانی ئینگلیزیان ئەکا فێری زمانی عەرەبیان ئەکا یاخود تەمسیلی منداڵانەی جوانە فێری ئەدەب و ڕەوشتیان بکە. تەسیری زۆرە ئەو شتە یعنی ئێستا زۆر بەرنامەی تەلەڤزیۆنیش پیا بووە کەناڵەکان بەرنامەکان ئەتوانێ چەند سعاتێک یعنی شەر نییە ئەو مناڵە بەردەوام چونکم بێزارە بێ ئەو مناڵە ڕۆژی دو سێ سعات تەرخان بکە بۆ ئەوەی کە بەرنمەیەکی بێ ژێرنووس بێ یان زمانێکی تر بێ مناڵەکە تەئسیری زۆرە ئەمە توانێ زمانێ فێر بێ هەم بابەتێکی پەروەردەیی بێ تەئسیری تیایە فێرە بێ. وەکو ئەبینین تەمەن لەبەرەی پرۆسەی خوێندن لە مانگی پێنج و شەشەوەی تر کۆتایی دێ مانگی دە دەست پێکاتەوە سێ تا چوار مانگ منداڵ لە خوێندنەکەی خۆی دابڕێت چی بکرێت یاخود بەشداری چ دۆرە دەورەیەکی پێ بکرێت تاوەکو ئەو پچڕانە دروست نەبێت لە خوێندنەکە بۆی هەند ئەو معلوماتانەی کە وەری گرتووە لە ڕۆژانە جارێکی تر لەو سێ چوار مانگەیە لە فکری نەچێتەوە بۆی هەر هاتەوە پرۆسەی خوێندن ئەو مەعلوماتانەی یانی پشتڕانی تێ نەکەوتبێ. تر ئەوەش ئەکەوێتەوە سەر دایک و باوکەکە یانی ئەتوانن ڕۆژانە ئەو خوێندنەی کە لەو ساڵەیا کردوێتی بەرنامەیەکی بۆ دانێن پێداچوونەوەی بکەن یانی شەرت نییە بە شێوەیەکی جدی و ئەو شتە بکەن. ئەتوانێ بە شێوەیەکی یاریکردنیش بێ ئەو بیرکاریەی کە خوێندوێتی و حساباتی کە تایەتی وایە ئەتوانێ بەش لە ئیشوکاری ڕۆژانەیە ئەو شتانەی تیا جێبەجێ بکات و لەگەڵیا بیکا هەم دووبارە بێتەوە بۆی هەم بیریشی ناچێتەوە توانێت بۆ ساڵی داهاتووش مناڵەکە ئیسفادەی لێ بکا. من خۆم ناردوومە مناڵەکانی خۆم بۆ دەورە ناردووە بەڵام ئەگە بڵێم سەرکەوتوو نەبوو لەوە چێ ڕاست کەم لەوە چێ لە زۆر شوێنی کەم مناڵەکان سەرکەوتوو ببێ ئەوە گەڕێتەوە سەر مناڵەکە خۆی لەوە چێ بشگەڕێتەوە بۆ باری ئابووری باشە چ دەورەیەک زیاتر مناڵەکانت خستۆتە بەری لە پشۆکانە؟ من بۆ دەورەی ئینگلیزی ناردم. ئینگلیزی باشە تاسیری هەبوو ئەو دەورەیە لەسەر منداڵ؟ تاسیری نەبوو لەبەرئەوەی زروفی وڵاتی ئێمە جیاوازە ئێمە پەروەردەکردنمان نییە فێرکردنمان نییە ئەونەی فێرەکرێت مامۆستا بەڕێزەکان بەس ها فێری ئەوەیە کرد کە خۆیان ئەیانەوێ فێری ئەوەیان ناکەن بزان ئەو مناڵە ئارەزووی چییە حەزی لە چی ژیانە حەزەکە بێ بە چی سبینە بەس ئەونە فێریانەکەن کە بزە دەرسەکە بڕوا و تەواو. یانی بەس ئەخوێنن بۆ ئیمتیحان نەک بۆ فێر. بەڵێ ئەخوێنن بۆ ئیمتیحان. باشە پێت باشە چ جۆرە دەوراتێک لە ئەو پشوانە بکرێتەوە بۆ منداڵ یانی تۆ بە زەروری ئەزانی؟ وەڵای دەوری زمان زۆر باشە بۆ مناڵ زمانەکان زۆر باشە پێسە لە سلێمانیەوە دەستراوەتەوە لە وەزارەتی پەروەردەوە کە خوێندنەکان بە ئینگلیزی بێ بەڵام لە زۆر مەکتەبە سەرکەوتوو بە لە زۆر مەکتەبیش هەر سەرکەوتوو نەبووە. پرسیارێک دێتە پێشەوە بۆچی لە مەنهەجی خوێندنی یانی هەر لە سەرەتاوی هەتا پۆلی دوانزە و ڕەنگە تا زانکۆیش خوێندنی ئینگلیزیمان هەیە بەڵام ینی فێری ئینگلیزی نابن فێری زمانەکە نابن تەنها وەکو تۆ ئەڵێی بۆ ئیمتیحانە بۆچی لە دەورەکانە بۆ نمونە ڕەنگە بە چەند مانگێک ئەو کەسە ئاستی زمانی ئینگلیزی فێر بێت قسە بکات لێی تێبگات بەڵام لە قوتابخانە کە دوانزە ساڵ یان زیاتریش ئەخوێنێت بە ئینگلیزی دەرسی ئینگلیزی هەیە فێری زمانەکە نابی. من خۆم لە سەردەمی خۆم ئەمەش کە دەرس خوێندکار بووم ئەوەی کە ببیسە فێر بوو فێر نەبووم هەر ئەوە بوو دەرسەکە ئەو خوێنەوە تەواو ئیمتیحانێک دەکەم تەواو فێریەوە ناگرێت کە ئایا تۆ ئەم شێ بۆچی وەریەگری شێوازی خوێندنەکە بگۆڕێت خوێندنەکە پەروەردەکردنەکەمان ئەگەر سەقەتە ئا بەڵێ سەقەتە پەروەردەکردنمان سەقەتە لەبەرئەوەی هەر یەکە لەو ڕۆژەی کە بنەڕەت داخڕە بێ لە خوێندن فێری کە دەرچووە دەرچووە سبەینێ ببە بە شتێک سبەینێ معاشێک هەبێ سبەینێ لە شوێنێک مستەقبەل بە خۆی دیاریکە ئەمە خەنە مێشکی مناڵەکان خەمی بژێویانە تا فێر بژێوی بەڵێ خەمی بژێوی خەمی فێرکردنی نییە نازانم تا چەند ڕاستە تا چەند با ببورم قسەیەکەم وەکو من بیستم ئەڵێ لە وڵاتی یابان هەتا پۆلی نۆ ئەم مناڵە نییە دەرەچێت نایهێڵنەوە بۆ؟ ئەڵێ کە چوە بۆی نۆ ئەجا بێ بە پ ساڵ کامەڵە بێ ئەڵێ حەزت لە چ بەشێکە چ بوارێکی ژیانە ئەتۆ لە چیا فێربی ئەنجام ناڕگەکانەوە بەشەوانە ئێمە لێرە جارە مناڵەکە نییە ئیشتە مناڵ ئەڵێ بێ بێ ئەڵێ ببم بە مەسول ببم بە دکتۆر سەرێکە سبێ ناشبێ بە دکتۆر ئەبم بە مهندس سەرێکە بێ بە کرێکار نابێ بە دکتۆر نابێ بە شتێک یانی کاتێ مە پەروەردەکردنەکەمان ناڵێم تا سەد لە سەد کێشەی تیایە با نەڵێن بڵێن سەقەت نییە لەبەر ئەم خوێن ئەم دکتۆرانەمان هەیە مامۆستامان هەیە کەسی باشمان هەیە پرۆفیسۆری چاکمان هەیە لە کوێ پەروەردە بوون بەس لەوە چێ مەنهەجی تازە سەقەتی تیابێ ئەوەی ئیبراهیم ئەمین باڵدار کردی ئەوەی کەسە دژێتی شێوازی خوێندنەکەی بەڕێزتان لەسەر ئەو پشۆ هاوینانە بۆ منداڵان چی ئەڵێن پێت باشە لە هاوینە دایک و باوکان چۆن مامەڵە لەگەڵ منداڵەکانی خۆیان بکەن؟ بەڵێ وەڵی خۆی زۆر بوار هەیە هەم بواری دینی هەیە هەم بواری تەقوێکردنی خوێندنەکەی خۆیان هەیە یانی زۆر بوار هەیە و کراوەتوانێ و لە زۆر شوێنیشا لە هەموو گەڕەکەکان ئێستا بە خۆشحاڵیەوە ڕێکخراوەکان کراونەتەوە ئیتر خۆی باشتر وایە بۆ منە مناڵ ئەگەر زەعیف بێت توانێت لە دەوری ئەوەی کە لە مەکتەبا هەیە ئەتوانێت لە هاوینا زیاتر بینێرەوە ئەو شوێنەی کە ئەتوانێت بواری خوێندنەکەی خۆی پێ بەقوەت بکا. باسی ئەوەت کرد جگە لە ئەو بابەتی فێربوونی زمان و هەندێ بابەتی تر تەخوێی دینی جەنابتان تەخوێی دینی لە تەمەنی مناڵێت تا چەند بە پێویست دەزانن بۆ منداڵ کە دایک و باوکان خەم لەو بابەتە بخۆن بەوەی پەروەردەی منداڵەکەیان بە ڕێکی دەربێت؟ ڕاستە وەڵی خۆی ئەزانی چۆنە هەر مناڵ کە لە پۆل یەکە چۆن ئینێری بۆ خوێندن لەو ساڵەوە لە شەش ساڵیەوە لە حەو ساڵیەوە من بۆ خۆم یەکێکم لەوانی کە تقریبا لە حەو ساڵیەوە لە نەوە دووە لە نەوە سێوە چوومەتە خزمەتی مامۆستا بەڕێزەکان کە فێری بوارە دینیەکەش ببم لەگەڵەوە کە لە قوتابخانەش هەر خوێندومە ینی جگە ئەو بابەتە دیدیانەی کە باسک جگە لەوەی کە فێری کۆمەڵێ ینی شتی ڕۆژانە دەکەن لە ڕووی پەروەردەیشەوە ئەم منداڵە بێتە کەسێک کە لە قوتابخانە سەرکەوتوو بێت کەسێک کە لە کۆمەڵگایە کەسێکی بەڕێز بێ ڕێز لە دایک و باوکی بگرێ ئەمانە ینی بۆ منداڵ زۆر هاندەرن تاوەکو کەسێکی باشی لێ دەربچێت. بە دڵنیایی ئەو شتە زۆر وایە ئێستا ئەگەر دیقەت بەی ئەو گەنجانەی کە زوو لە مەدرەسەی مزگەوتەکانا پەروەردە کراون زۆر فەرقیان هەیە لەگەڵ گەنجەکانی تر. منیشیان خۆم لەو گەنجانەی کە لە پەروەردەی مزگەوتەکانە پەروەردە کراوم زۆر شت هەبووە لە دایک و باوکمەوە وەرم نەگرتووە زۆر شتیش هەبووە لە قوتابخانەکانیشا وەرم نەگرتووە بەڵام لە ڕێی مامۆستا بەڕێزەکانی مزگەوتەکانەوە بە باشی وەرم گرتووە. ڕەنگە ئەو کاتە لە ڕێگەی ئەو شوێنانەیەوە کە باست کرد کۆمەڵی هاوڕێی تایبەت و چاکیش کە دوور بێ لە کۆمەڵی عادەتی خراپ کە ئێستا بەداخەوەی بینی هەندێک مناڵ هەیانە جگەرە کێشانە نێرگەلە کێشانە خواردنەوەی مادە کحولیەکانە ئەگەر لەو شوێنانەیەوە کە باست کرد مناڵ دوورە بێ لەو شوێنانە چونکە هاوڕێی لەو جۆرە ئیتر پەیدا نابێ بۆی. بە دڵنیایەوە شتێکی زۆر واقعیە و بەرجەستەیشە بینیم و من بۆ خۆم تەجروبەیم کردووە. وەڵای بە تاکید یانی مناڵ لە هاوینە پێویستە مەسە خولێکی بۆ بکرێتەوە تا ئاستی زانستی بەرز کرێتەوە. باشە چ جۆرە خولێک چ جۆرە دەورەیەکت پێ باشە بۆ منداڵەکانت کە سوودێکی زیاتری لێ ببینێ لە هاوینە؟ وەڵاهی بە تاکید زمانەکان باشترە چونکە بەڕاستی زمان دەورێکی سەرەکی هەیە بۆ بەرزکردنەوەی ئاستی مناڵان. زۆر باشە پێشتر بۆ چ دەورەیەک منداڵەکانت ناردووە و بینیت بێت کە سوودی لێ وەرگرتووە؟ وەڵایی تا ئێستا بۆ هیچ دەورە چونکە جارێ مناڵن هێشتا تەمەنیان نەگەشتەوەی کە ئەم لە دەرچوو بۆ سێ کچەکەم کوڕەکەش هێشتا لە ڕۆزەیە. بەتەمان بیانخەنە دەورەوە ئەم هاوینە؟ وەڵاهی لە بەرنامانە بەس تا ئەم دەقەیە نەوەڵا. تازە دەوامیش کۆتایی هاتووە ئینشاءاللە بتوان لەم هاوینە سوودێکی باش بۆم دا. ئینشاءاللە دەستان خۆش بێت. زۆر باشە زۆر سپاس جەناب وەکو دایکی منداڵەکان لە ماڵەوە لە هاوینە بەتەمای چۆن بەرنامە بۆ مناڵەکان دابنیت بەتەمای چیان فێر بکەی کە سوود لەم پشووی هاوینە وەرگرن؟ بەڵێ وەڵا سوپاس بۆ خوا چونکە خۆیان یانی زیاتر بیریان فراوانە زیاتر پرسیارەکە مناڵەکان یانی لەوانەیە پێویست بۆ نەکا مناڵی ئێستا وەک جاران تۆز جیاوازیەکی وای هەیە جاران تۆزەڵی مشک داخراو بوو کۆمەڵگا داخراوتر بوو ئێستا بە بۆنی ئەم ئایپاد و ئەم شتە پەروەردەیانە کە یان ناو تەلەفزیۆنان ئەتوانن بیریان فراوانترە پرسیار بکەن. مناڵەکانت وریان یانی ئەوەی کە باست کرد ئێستا لە ئایپاد و مۆبایل و شت زۆر بەکارێنێ مناڵ ئەوانەی تۆ تا چەندێک توانیوتە کۆنترۆڵی ئەو بەکارهێناری ئەنتەرنێت و ئایپاد و ئەوانە بکرێت؟ وەڵی ڕاستی تا ئێستا ئەو من خوانی ڕەوان وە ساڵە و مشمان پێنج ساڵە ئایپادی تایبەتی خۆیان نییە ینی بەڕاستی بەس مۆبایلی من و باوکی ئەویش ینی بە پێی کات بە پێی سەعات ینی چاودێریان ئەکەن لە کاتی بەکارهێنان؟ بێگومان زۆر زۆر باشە بۆم هاوینە لە ماڵەوە بەتەمای چیان بۆ بکەیت کە ئەو جۆرە ڤیددیویانی کە سەیری ئەەکەن ڤیددیوەیەک بێ کە فێری زمان یان وەکو زمانی سفادی لێ بکەیان ئەو کارتۆنانەی کە منداڵن سەیریەکەن لەگەڵەوەی کە چێژی لێوەرەگرن فێری زمانێکیش بن لەگەڵێ ئەبینین زۆر منداڵ هەیە هەر بۆ بۆنەی سیرکردنی کۆمەڵێک کارتۆنی مناڵانەوە ئاسی زمانەکەی زۆر باش و هەیە توادی توانێ بە زمانەکە قسە بکات. بەتەمای لەم هاوینە جۆرێ لە جۆرەکان چاودێریان بکەی یان بەرنامەیەکیان بۆ دابنێی کە فێری زمانیش بن لەگەڵ سەیرکردنی ڤیدۆکانە؟ بەڵێ هەر خۆشیان یەکسەر ئەیگرن بە دەستیان یەکسەر ئەڵێن دایکە ئەوە ئەوەیە کە ئێمە گوێی لێ ئەگرین زیاتریش بەڕاستی من حەزم لێیە شتە پەروەردەییەکان زیاتر ئەو شتانەی کە پێ یانی بڵێین فێری عادات و تەقالیدەکانی خۆمانیان ئەکەن بە تایبەتی و زمانەکانیش بە تایبەت. جگە لە ئەو دەوراتانەی کە باسمان کرد هەندێک لە دایکان و باوکان منداڵەکانیان ئەخەنە بەر خوێندنی ئەوەی کە لە مزگەوتێکا یاخود لە شوێنەکە فێری ئاداب و ڕەوشتیان ئەکەن ئەمە تا چەند بە گرنگ ئەزانی بۆ منداڵ؟ وەڵای بەڕاستی ئەوەش بێگومان گرنگی خۆی هەیە هەر خۆشیان حەزیان لێیەتی مزگەوتێ لامانەیە کە حەزەکات یانی بەڕاستی بچێتە ئەوێ. یاریکردن و کات بەسەربردن زۆر جار بۆ مناڵ زەرورە بۆ ئەوەی یانی وەکو حەزی منداڵێتی خۆی بەشێک لەو کاتەی بە یاریکردنەوە بەسەر بەرێت بەڵام ئەم یاریکردنە ئەبێ لە سنوورێکا بێ کە هەموو کاتەکەی بە یاریکردنەوە بەسەر نەبات نەوکو ئەو دایک و باوکانی کە بە تەواوەتی مەنعی یاریکردنیان کردووە بۆ منداڵەکانیان نەوکو ئەوانەشی کە بە تەواوەتی منداڵەکانیان فری کردووە یاخود سەربەخۆ کردووە کە هەر شتێکیان بوێ کە بیکەن چونکە لە هەردوو لایەنەوە زەرەری بۆ منداڵ هەیە واتە بێ بەپێی کاتی خۆی کاتی یاریکردنی بۆ دامرێ و کاتی فێربوون و متالعەکردن و ئەو شتانەی کە پێویستە لەو تەمەنەیا فێر بێ بۆی دابنرێت. پەروەردەکردنمان سەقەتە لەبەرئەوەی هەر یەکە لەو ڕۆژەی کە ئەو مناڵە داخڵە بێت لە خوێندن فێری بێت کە دەرچووە دەرچووە سبەینێ ببە بە شتێک سبەینێ معاشێکی هەبێ سبەینێ لە شوێنێکا مستەقبەل بە خۆی دیاریکا. توانای ئەوەشی نەبێ بینێرێ بۆ دەورەیەک خۆی لە ماڵەوە بەرنامەیەک بۆ مناڵە دابڕێژێ چەنەها شتی پەروەردەی هەیە چەنەها بەرنامەی فێرکردن هەیە بەرنامەیەکی باش بۆ مناڵەکە دابڕێژێ کە ڕۆژانە کاتی بۆ تەرخان کات. بە تاکید زمانەکان باشترە چونکە بەڕاستی زمان دەورێکی سەرەکی هەیە بۆ بەرزکردنەوەی ئاستی مناڵان. لە مەکتەبە مەنهەجەکەی زۆر وەکو چۆن بڵێ بە شێوەیەکی باش دانەڕێژراوە لە کاتێکە لە ئەچنە بۆ خول چونکە بە پارەیە بە شێوەیەکی باش فێرەکەن. دوو مناڵم هەیە هەرچی مامۆستایە لێی ڕازیە نە مناڵی خۆم لێیان ڕازیم چونکە وەکو تەربیەتی دینیەکەیان ئاوایە بۆ مەکتەبەکەشیان ئیسفادەی هەیە. تەنانەت. کارکردنی مناڵیش یا بڵێن خوێندنەوەش بە بەرنامەیە هەتا چوونە خوێندن چوونە گوێگرتن لە مامۆستا وەرزشەکان هەمووی کاتیشی تایبەتی خۆی هەیە. خەیاڵی ژیانی نییە خەیاڵی بەرنامەی خۆی نییە خەیاڵی ئەوەی نییە کە خەیاڵی ئەوەی نییە کە بیر بکاتەوە تەنها لەم ئایپاتەیە ئەم شاشەیە کۆمەڵی یاری ئەلکترۆنیە خەیاڵی داوەتە یعنی وای لێکردوە قفڵی کردوە. تەکنۆلۆژیا بەڵێ هۆکارێکی باشە بۆ گەشەکردنی مێشکی منداڵ بەڵام ئەبێ کاتی بۆ دابنرێ. دەورەی خولی ئینگلیزی بکرێتەوانێ بنرێتە خولە ئەو خولانەی کە وەکو چۆن بڵێی ئیسفادەی لێ ئەکەن بۆ کاتێک کە چوونەوە بۆ مەکتەب. زۆر باشە جەنابت پێشتر لەو پشوانە یانی لەو کاتێک کە ئێستا خوێندکاری یاخود چاوات کرد؟ نا ئێستا خوێندکار نیم. زۆر باشە پێشتر لە کاتی خوێندکار بووی سوودت لەو پشوانە وەرگرتووە چووبیتە دەورەکانەوە تا چەند سوودت لەو دەورانە وەرگرتووە؟ وەڵای تا ئێستا نەچوومەتە دەورەوە. نەچوویت؟ نا. بۆچی نەچوویت یانی بۆ ئەو کاتانەت بە دەورەکانەوە بەسەر نەبردووە یاخود ئیشت کردووە لەو کاتە؟ حەزم لێی نەبوو و ئیشیشم کردووە. بەڵێ لە هاوینا ئیشم کردووە. باشە ئەبینین ئێستا لە پرۆسەی خوێندنا هەر لە تەمەنی ینی لە یەکی دیدایەوە هەچاوەکو کۆتایی ینی پۆلی دوانزە دەرسی ئینگلیزیە خوێنێ بەڵام بەداخەوە بینین قوتابی بە ئاسانی فێری ئینگلیزی نابێ یاخود ئاستی زمانەکەی زۆر خراپە بەڵام کاتێ ئەچێتە دەورەیەک ماوەیەک خەریکە بێ ڕەنگە ئاستی زمانەکەی زۆر باشتر بێ بۆچی زمانی ئینگلیزی یاخود دەرسی ئینگلیزی لە پرۆسەی خوێندنا نەبێتە هۆی ئەوەی کە فێری ئینگلیزی ببین؟ لەبەرئەوەی لە مەکتەبا مەنهەجەکەی زۆر وەکو چۆن بڵێ بە شێوەیەکی باش دانەڕێژراوە لە کاتێکە لە ئەچنەوە بۆ خول چونکە بە پارەیە بە شێوەیەکی باش فێرەکەن هۆکەی ئەوەیە. واتە شێوازی دەرزەکە کێشەی تیایە؟ بەڵێ بە دڵنیایەوە. باشە هەبوونی تاقیکردنەوە نەبۆتە هۆی ئەوەی ترس لە دەرنەچوون وا بکات کە قوتابی زیاتر بۆ دەرچوون و ئەوە سەعی بکات یانی بخوێنێت تاوەکو ئەوەی فێر بێت؟ هەموو قوتابیەک لەم ڕۆژە بۆ شەهادە ئەخوێنێ بۆ ئەوەی کە دەرچێت و تاعین بێ بە تاعین بۆ فێربوون نییە؟ نەوەڵا هیچ بۆ فێربوون نییە بڕوا ناکەم لەو بڕوایەدا نیم. باشە چی بکرێت؟ کاتێک کە تەلەبە بووم هەر بۆ دەرچوون نا بۆ فێربوون نەچووم. لە پشووی هاوینە منداڵان ئەوانەی کە خوێندکار و قوتابی بوون سوود لە پشووەکەیان ببینن بەوەی بچنە دەورەکان فێری زمانەکان بن فێری ئەو بابەتانە بن کە بۆ پرۆسەی خوێندنەکەیان زەرورە جەناب ئەگەر منداڵە هەبێ یان چۆن هانی مناڵەکانت هەی کە بەشداری لەو خولانە بکەن؟ بەڵێ سوپاستان ئەکەم هاندان شتێکی زۆر زۆر پێویستە بە حەقت چونکە منداڵ چەند هۆکارێکی بێتە پێشەوە بۆ یەکێ لە هۆکارانە دووریان نەخاتەوە لە کێشە ناخۆیەکان وەکو بزمان حاڵی خۆمان بڵێن شەڕە منداڵ و چی شانە کێشە لە دایک و باوکیان دوورەخەنەوە خاڵی خاڵێکی سەرەکی دیکە زیاتر فێری ئەو زانستە دەبن ئەو زانستەی ڕابردویان لەبیر ناچێتەوە کەڵەکەیەکەن زیاتر هەوڵی ئەوە دەن پچڕانی تێ ناکەوێت و بەردەوام ئەبێت دیارە ئەمە لە وڵاتانە بەردەوامە ئەوکو لای ئێمە نییە چونکە ئێمە بە حەقەت بمانەوێت نەمانەوێت کۆمەڵگایەکی ئەوتۆمان نییە کە بتوانن شێوازی پەروەردەکردنی مناڵ بزانن چۆن چۆنیە شێوازی پەروەردەکردنی مناڵ هەر لە زووەوە شێوازێکی تایبەتی خۆی هەبوو بە تایبەتی لە کۆمەڵگەی کۆمەڵگە کۆمەڵگە ئەوروپیەکاندا با بڵێن نەک لە کۆمەڵگەی خۆماندا لە کۆمەڵگەی خۆماندا زیاتر سەرقاڵی ئیشیان کردووە ئەمە یەکێ لەو کێشە گرنگانەی کە لەناو کۆمەڵگەی ئێمەدایە. بەداخەوە وەکو ئەڵێی هەندێک جار بەهۆی ئەو ئیشەوە کە ڕەنگە بۆ بژێوی کردبێتی بەڵام فێری شتی کەش بووە فێری جگەرە بووە فێری نێرگەلە بووە ئەو شتانەی کە هۆکارێکی خراپ بوون بۆ تەمەنی منداڵ. بە دڵنیاییەوە خاڵێکی سەرەکی دیکە کە کێشە بۆ منداڵ دروست دەکات لێنەپرسینەوەی منداڵ ئەمە بمانەوێت نەمانەوێت ئەبێ منداڵ لێ بپرسێتەوە قۆناغ بە قۆناغ تەمەن بە تەمەن هەتا کات.